بەرزان خۆشویستنە بابەتیم جار دەبستیەوەکی کە چۆن جای میسنجەرەکەمان لە چەند ئەمریکان لە چەند مۆبایلی کە کراوەتەوە پێشتر ڕێگایەکە بوو بەزیستا یەک تۆز گۆڕاوە نووسینەکە ئەچینە سەر میسنجەر پاشان ئەکاونتی خۆمان ئەکەینەوە لێرە دەدەینە خوارەوە نووسراوە پریڤەیسی لە ئایفۆنیان ئەندروید بێ کێشەی نییە پاشان ئەگەڕێن جاران لێرە نووسا بوو سیکرێت کۆنڤێرسەیشن بەڵام ئێستا لەم بەشەدایە نووساوە ئێن تو ئێن ئینسکریپت چات لۆگین یەکەم بەشەکەینەوە پاشان لێرەدا ئەو ئامێرانە پیشانەیە کە میسنجەری توی تیا کراوەتەوە بۆ ئێستا من ئایفۆنم پێ لە گەلاکسیشم هەیە لە گەلاکسیەکە کراوەتەوە ئەی پەنجا ئەوە ئەکەیەوە پاشان ئەڵێکی 22 هاوەرس لێرە ئەمە پێڵێت تۆ ئەتوانی لێرە لۆگ ئاوت بکەیت ئێتر لە ئەو مۆبایلی ترادا ئاخرێتەوە لێرە هەر مۆبایلێک شکر لیان گومان لێ هەبوو کە خۆت نیت زۆر جار مۆبایلیان شوێنەکە غەڵەت ئەنووسێ ئەبێ ئەگاداریەوە بێ غەڵەت مۆقیعەکە زۆر جار غەڵەت ئەنووسەیان ئەو شتێک کە لێ کراوەتەوە تۆ لە هەستکامیکان دڵنیانە بووی ئەوە لۆگ ئاوتیکە هیوادارم سوودی هەیە بۆ هەمولاکتان شاهد دەنا بەم شێوەیە سێسا ئایکۆنی خۆمان لە میسنجەر لێرەدا دێنە بەشی پریڤەیسی لۆگین پاشان ئێستا مانوێل لەمە دەیخێنەوە لەم ئایفۆن 7 پلەسە ئاواکەین پاشان دێنە خوارەوە لۆگ ئاوتی تیایە